سێبەری مەرگ لە پشتمەوە دێت ئەزانم ڕۆژێک بۆ منیژەم کاتە دێت نەترسم لە مەرگ ئەی خوێنم بە دەنگ خۆ من بێجگە لە ڕەش نام بوو ڕنگ ها هەر شەو ئیزرائیل تا دەکەم دێت و دەڕوات مەیتی خۆمە بینم لە ناو کفرێکی سوور و لە چۆڵگەیەکی دوور هام لە گۆڕێکی قوڵ نەکەس دێ بۆ سەردانم کە ڕێژێ فەرمێسکی بوو نە ئێشم ئەست نە دەرد نە دڵ تێدا ماوە خەم لەمانەوەی بەرهەمەکانم خەیاڵم هاجەم بەڵام ئازاری ئەوم کوژێت کە کوردستان ئازاد نەبینم و چاوەکانم کوچێنم یەکدەم ئاواتم ئەوەستە بڕۆم پێش ئازیزانم نەبینم ڕۆژی نەبوونی هیچ شەک لە ئازیزانم پێم خۆشە هەر کات بزنگێتەوە لایلایەکانی دایکم لە هەردووی گوێچکەیەکانم دوای من ئەزانم هەژیر خوێ لە وێنێتەوە بە هەڵبەست و بەرهەمی ڕەفیق و کاکەم زۆرم نووسی بەڕەبیدی لە چی باسکەم خۆزگە بکرا بەیە ژیابم لە سەڵدەی باپیرم لەو کاتی وا باسی دەکەن کە ژیان سادە بوو لەو کاتی وا چڵکی دەستمان پارە بوو لەو کاتی وا عیشقەکان ڕاست و بەردەوام دەبوو لەو کاتی تەواو بنەماڵە لەسەر یەک سفرە جەم دەبوو لەو کاتی وا لە دەژنا دڵخۆشەم و پێکەبووم چ خۆش ئەسڵن ئەمە دنیایەکی تر دەبوو ئەمە دنیایەکی تر دەبوو ئەمە دنیایەکی تر دەبوو